بە ناوی خوای گەورە میهرەبانمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی بەردەوامین لە بانگەشەکردنی بانگەشە لۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی، لیستی 194 کۆمەڵی ئیسلامی بە هاوکاری برایانی بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی ژمارە دووە، بە هاوکاری بەڕێز مامۆستا ناسیح مەلا فەتحوڵا خەلیفانی ژمارە 31 کۆمەڵی ئیسلامی. بازاڕی خەلیفانمان بەسەر کردەوە، زۆر بە گەرم و گوڕی ئەو جەماوەرە پێشوازیان لێکردین، دەستخۆشیان لێکەین. دیارە ئەمڕۆ دوایین ڕۆژی بانگەشەمان بوو لە شارۆچکەی خەلیفان و من سوپاسی ئەو خەڵکە دەکەم کە زۆر بە گەرم و گوڕی پێشوازیان لە مەڵبەندی هەشتی سۆران و هەردوو کاندید برای بەڕێزم مامۆستا ناسیح و ئەنجومەنی خەلیفان کرد و خوازیارم کە ئەو خەڵکە هەر ئاوا گەرم و گوڕ بێ لەگەڵ کۆمەڵی ئیسلامی و متمانەی خۆیان بە لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی بدەن و خوازیاریشم کە کۆمەڵی ئیسلامی دەنگێکی بەرچاو بینێتن بۆی کە خەڵک فێری مەوقیف نواندن و هەڵوێست نواندن بێتن و خوازیاریشم ئەو چوار ساڵەی داهاتوو چوار ساڵی خۆشی و ئارامی و خۆشگوزەرانی بێ بۆ خەڵکی هەرێمی کوردستان و ئەو خولەی پێنجی پەڕلەمانی کوردستان بتوانێتن کە فشارێکی جدی لەسەر حکومەتی هەرێمی کوردستان دروست کاتن بۆ کۆتایی هێنان بە ئەو ڕوبعە موچە و بە ئەو قەیرانانەی کە دروستیان کردوون بۆ خەڵکی هەرێمی کوردستان. وە لێرەوەشەوە داوا ئەکەم لە تەواوی خەڵکی شارۆچکەی خەلیفان، هیوادارم لە ڕۆژی هەڵبژاردن بە گەرم و گوڕیەوە بچنە سەر سندوقەکانی دەنگدان دەنگی خۆیان بدەن بە ئەو بوێری و مەردایەتیەی کە ئێستا کۆمەڵی ئیسلامی ئەینوێنی بەردەوام بی و هەمیشە کەسێک هەبی لە بەرەی ئەو خەڵکە بەش مەینەت و ستەم لێکراوە بمینێتەوە. مەیدان بە کەسانی دڵسۆز و بوێر چۆڵ نەکەن بە دانیشتنتان لە ماڵەوە نەچوونە سەر سندوقەکانی دەنگدان. بۆیە ئێمە هەمیشە ئەوە ئەڵێین نەچوونە سەر سندوقەکانی دەنگدان و دانیشتن لە ماڵەوە بایکۆت کردن لە بەرژەوەندی دەسەڵاتێکی ستەمکارە، لە بەرژەوەندی مانەوەی گەندەڵیە.